گرین زیاد سلاو لێ بێم کاتت باش دوایین زانیاریەکان لەسەر هەڵبژاردنی سەرۆککۆماری عێراق چین بۆ بینەرانی کێنێنی بگوازەرەوە فەرموو. بەڵێ جوان ڕۆم کاتتان باش. وەکو دەزانن دوو بەهێزترین با بڵێن ئەو کاندیدانەی کە ئەمڕۆ زۆرترین دەنگیان بەدەستێنا دکتۆر بەرام ساڵح و لەگەڵ دکتۆر فواد حوسێن بوو کە ئەگەرچی دەنگەکان بە بەراورد دەنگەکانی نزیکە دوو بەرامبەر دەنگەکانی دکتۆر بەرام دوو بەرامبەر بە فواد حوسێن بوو، بەڵام کەمێک پێشێستا لەسەر جەمڕاگەیاندنەکانی پارتی ئەوە بڵاو کرایەوە کە پارتی ئەعلانی ئەوەی کرد کە کاندیدەکەی خۆی کشاوەتەوە، بەڵام دەستەی سەرۆکایەتی کەمێک پێشێستا ئەوەی ڕاگەیاند کە ئەو داواکاریەی ڕفس کردوێتەوە، یعنی تا ئێستا منافەسەکە کەواتە لە گەڕی دووەم لە نێوان دکتۆر بەرهەم و فواد حوسێن بەردەوامە. دەنگ دانیش تا ئێستا هەیە، تا ئێستا دانیشتنەکە بەردەوامە. دەمەوێت لەگەڵ وشار عەبدوڵا لەسەر مابەتە قسە بکەم. کاک وشارم کاتت باش. پێش ئەوەی باسی ئەم بابەتە بکەم دەمەوێت پرسیاری ئەوە بکەم کە لە سۆشال میدیا بڵاو کرایەوە کە گۆڕان دەنگ دەدات بە کاندیدەکەی پارتی، لەسەر ئەمە کۆمێنتی ئێوە چییە؟ خۆی لە ڕاستیدا ئەمڕۆژ لە کۆنگرێسی ڕۆژنامەوانی ڕامانگەیاند، یعنی ئەوەی کە ڕوادا بەرامبەر بە گۆڕان با بڵین هەڵمەتێکی چاواشەکارانەی دەستگا جاسووسیەکانی ئەم دوو حیزبەیە، مەبەستیان ئەوەیە کە گۆڕان و قیادەکەی و قاعیدەکەی و خەڵکیش تەزویری ئەم دوو حیزبەیان بە تایبەتیش لە ناوچەی سلێمانی لە یاد بچێتەوە و مەشغول بنبەوە. ئەمڕۆ دەرکەوت کە ئەو کاتێک کوتلەی پارتی لە دەرەوە نێمە لە ژوورەوە بووین، ئەو کاتێک کە ئەوان دەنگ ئەدەن بۆ نمونە بە کاندیدەکەی خوان ئێمە دەنگی پێنادەین و لەسەرەوە بەڵگەی مەلموسیشمان هەیە، ئێمە نە دەنگمان ناوە بەرهەم ساڵح نەبە بە فواد حوسێن و ئێمە دوور بووین لە هەردوو ئەجەندا. پێشمان وایە پێشتری ژووتوومانە کە ئەمانە دوو ڕووی یەکدراون. ئەوە بڵێم ئێمە وەکو بزوتنەوەی گۆڕانۆک و فراکسیۆنی گۆڕان بەشێکنین لە هیچ سەفقەیەک، بەشێکنین لە هیچ ئەجەندایەک. بەداخەوە ئەم دوو حیزبە ئێمە ئەمڕۆ گەڕاوینەتەوە بۆ بەشداریکردن لە ئیشەکانی خۆمان، بەتایبەتیش ئەوی بۆ ئێمە گرنگە بەشداریکردنە لە لیژنەکانە، چونکە خۆ دەزانی لە ناو پەرلەمانە لە ڕێی لیژنەکانەوە توانی خزمەت بکەی و لیژنە تەشکیل کراوە بۆ دابەشکردنی لیژنە هەمیشەییەکان ئەبوو لێرە بین. پێشتر مقاطعەمان کرد لەسەر بڕیاری گۆڕان و برادەرانی گۆڕان پێیان باش بوو کە بگەڕێنەوە با بڵین قیادەی گۆڕان پێیان باش بوو کە بگەڕێنەوە بۆ ئیشەکانمان، بەڵام ئەمە دوور و نزیک هیچ پەیوەندیشی بە ئیتفاقەوە نیە. لە ڕاستیدا ئەمە وەکوتم، یعنی بەشێک لە هەڵمەتێکی پرۆپاگاندەیە ئامانجی سەرەکی لێی تەنها بریتیە لەوەی کە تەرکیزی خەڵک لەسەر ئەم تەزویرە لابەرن کە لە سلێمانی و لە هەرێمی کوردستان کراوە بۆی مەشغوڵی ئەم شانەی بکەن، و بەداخەوە ئەوانە منافەسیشی ئێجگار ناشرینیان خستۆتە ئێرە، یعنی ئەوەی کە ئەمڕۆ من بینیم لە بینی ئەم دوو کوتلەیە ڕووەدا لەگەڵ کوتلە عەرەبیەکانە، یعنی ئەهاتن وەکو نوکتە باسییانە کرد. بۆ نمونە پارتی ئەڵێ با بەرهەم ساڵح بکشێتەوە ئەم پۆست ئەو پۆست ئەو پۆستی پێ ئەدەم لە هەرێمی کوردستان و لە بەغا، یەکێتی وت ئێمە ئامادەین تەنازول لەمە و لەمە و لەمە بکەین، بەس ئەگەر وازمان لەبێنن بۆ بەرهەم ساڵح بێ. بەداخەوە یعنی ئەم تەنافوسە، ئەم منافەسەیە، ئەم چێبەرچێ لەسەر پۆست، یعنی ئەگەر پەیوەندی بەلایەنێکەوە بە پەیوەندی بە یەکێتی و پارتی و پەیوەندی بە گۆڕانەوە نییە، و ئێمە ئەگەر توامەوێرە بڵێم ئێمە ئەگەر بمانویستایە و ئامانجمان ئەم پۆستانە بووایە، پێشتر مڕەشەحمانە بوو بۆ جێگری سەرۆکی پەرلەمان کە نەمان بوو مقاطعەمان کردبوو، و لانی کە مڕەشەحمانە بوو بۆ سەرۆکی کۆمار وەشمان توانی دوایی مساومەی پێ بکەین بڵین سەحبی یەکەین لە بەرامبەرچی ئەوانە. بەڵام لە ڕاستیە ئەندامانی فراکسیۆنی گۆڕان سەرپشکرابوون لەسەر ئەم سەرپشکردنە کاک زیاد ئەمە یەک ڕوونکردنەوە بم. ئێمە لە دەورەی پێشوش لە هەڵبژاردنی سەرۆکی کۆمارکە کاک نوشوان لە ژیانا بوو سەرپشکیان کردین بۆ، چونکە ئێمە تەنها نوێنەری گۆڕان نین، ئێمە نوێنەری خەڵکیشین. یعنی ئەبێ ویژدانی خۆت بین بێ. بۆ نمونە ئێمە من نە دکتۆر فواد نە بەرهەم ساڵحم بەدڵ نەبوو، دەنگی نادەمێ، دەنگەم بە سپی داخڵەکەم، یان دەنگەدەم بە کاندیدێکی تر کە لەوێ هەبووە، و خۆشان نەزانن 13 دەنگ بە باتڵی بووە، حوتی بە فارغ بووە، سرو عەبدولواحید دەنگی هێناوە، نایبەکانی تریش دەنگیان هێناوە، زۆر هەبوون کە نە فواد حوسێن نە بەرهەم ساڵحیان بەدڵ نەبووە. هەندێک لە کاندیدەکان کۆنگرێکی ڕۆژنامەوانیان بەس باسییان لەوە دەکرد کە پرۆسەکە بە شێوەیەکی شەفاف بەڕێوە نەچووە. تۆ لە ناو دانیشتنەکە بووی، ئایا پرۆسەکە بە شێوەیەکی دیموکراسیانە و شەفافانە بەڕێوە چوو، یان هەست دەکرا کە ئیتفاقیاتی ژێربەژێرە بوو لەسەر ماوە؟ لە ڕاستیدا جۆرێک لە پەلەی پێوە دیار بوو، یعنی مەفرۆز بوو بەشێک لە نواب یان پەرلەمانتارەکان یان وت مادام سیرەی زیاد ذاتی، یعنی سیڤیەکانمان لەبەردەستایە، پێویست ناکە خۆیان تەقدیم کەن. بەس من بۆ خۆم پێم وایە بۆ پۆستێکی وەکو سەرۆککۆمار پێویست بوو کاندیدەکان بێن بە کورتی، ئەگەر یەکی بە پێنج خولەکیش بێ کەمتریش پوختەیەکی خۆیان تەقدیم کەن، چونکە تۆ دەنگەدەی بە کەسێک ئەبێ بزانی ڕوئیا چیە، ڕوئیا چی نەلانی کەم بەرنامەجی چییە بۆ چوار ساڵی داهاتووی عێراق و ئەوانە. بەڵام بەداخەوە یعنی من ئەمڕۆ لەبری ئەوەی خەڵک بە تایبەتی گۆڕان خۆ
بخوازن تركيزيان لسر او بيكا بهوي كومالك بابلين شر دروني و جنجي سايكولوجي و اوانو مشغول بن بزانن كامدو حزبه لسر بوست شيا كان بزانن كلسر بوست يشيشان تهديد يوكا كقبولينا كان يشيشان الله اگر ابي بدو اداري بابي بدو اداري وبزانن امانه شون زو ايانوت بلاي بو سر بخوي وبلاي بو جابونه اوانو سات شون شر لسر سرو كومار كان وكباس شي كان علن شي علن سرو كومار رمزي وحده عراقه رمزي بيك بارتشي خاشي عراقه اما بقدر درخري شتابي بقدر خري روي راسقيني امدو حزبه به كبديدي اما ضروري يقدرون جوازي تشي ديكا كلم بابلن لم هالبجارنا دابو بوكا تركمان عرب كردي فيلي كرداني هرمي كردستان اما نمو بجداران تدا كرد وقرسي لدستور اما بتوازن هاتوا توازن بابلن كرد ام سروكاتي بردكت اما چون موال روي اصايا وال روي دستور ايش شي دروس كرد خلال راسي دالة دستور اشيواني بل ام بوستا بوستي كردة مبدئي توازن الشيش ترى يعني بيوسني بتجارب تعبتي مبدئي توازن زيادة المؤسسات العسكرية باسكرية بلام أوكو عرفي كي سياسي لها تو كسروشي كومار بو كرد به أم بوستانا بوسي سروشي كومار بوستا كاني تريش لرابردو دا چه خزمتي شي مف دستوري كاني خلشي كردستان يعني كردو بخلشي كردستان خوي بريار بدا بلام هر أم شرا أم خو كوجيه لسر أوي إلا أبي أم بوستا بو من به يعني والله مشي باشا بوي كخلشي كردستان بزاني أمانة لسر بوست اتفاقا كان لسر بوستي شرا كان لس بونمونا اتفاقي استراتيجي لبين يشتيو بارتي على سر تشيبو لسر دابش كردني بوستو باربو اسا كتشيشان بودرو سبي تنها لسر بوستو بار تشيشان بودرو سبي مثلا بونمونا شكل عرزا كان كمان امرو بيستم او اي بارتي وتوتي غير واز سروكاتي كومار بين من سروكاتي حكومه تن لهولي ردمي او ان يعني وتو انا اللي رهنك عرزي ام بوشتي كدو غير واز اللي بين وزاره الدفاع تاعنا ديني يعني ويلي هاتوا موضوع كلا ودرت شو ام بوست استحقاقي شي اجتماعي خلشي كردستان او بي بي سي الري ام بوست وخدمتي ما في دستوري كاني خلشي كردستان بكري نا اما حزبه حتى لمداخلي السروشي فراكسيون يشيتي كاتيغوتي برهم صالح مرشح اتحادي وطني ياخذ يشيتي اجتماعي سروشي برلمان بو راس كردوا وتي اما نابي مرشحي حزبي بي مرشحيها مو خلشي عراق به لبرو ام نفس ام جوري ما مالا كردنا بيما اواجي جي اويا كخلق سرنجي بدا بزاني امدو حزب شلون ما مالا لقل بوستا كان اكن وانا اوي كام كوم لك هاشوشي بمعنى ندرس كدول سر بزوتنوي غوران لبوستا كان العراق هذا سرتا وتايستا الرصيد بيمنت بول سر هم ان منهجيش لسر هم ان نفسيش امينينو استاذ محمد من دمي اوش بلم كا استا لا برامبر من كانالي فرمي دولتي عراق كانالي عراقي وراغان وكا هل بجاردني دوم يان قري دوم يان بجاردنا كا دستي بيكردوا لنيوان دكتور برهم واروا دكتور فؤاد حسين تا استا بردواما دواي اوي كا سرزم اندامان دنجي خواه انداد دست دكريت با جاك نوي دنكان وكاتا براوي يكم رادا قندن كا اوكا سيدا بيتا سرو كوماري عراق بله زور سپاس با زیاد اسماعیل پیام نری که این راست خو لناوان جمعنی نوین رانی عراق و لگل من بوی سپاس تکنی.